کوچەرەکانی باکووری کوردستان ساڵانە لەگەڵ وەرزی سەرما و گەرمادا کۆچڕەو دەکەن. هاوینان بۆ دابینکردنی گژ و گیاو ئاو بۆ ئاژەڵەکانیان ڕوو لە کوێستانەکانی پارێزگای موش دەکەن. کوچەرەکان لە وەرزی بەهاردا لە شارۆچکەی کورتاڵان سەر بە پارێزگای سێرت بە ئاژەڵەکانیانەوە ڕوو لە کوێستانەکانی موش دەکەن و تا وەرزی پاییز لەوێ دەمێننەوە. ژیان و گوزەرانی سەخت سەرنجی مرۆڤ ڕادەکێشێت. ئەنگین کۆچ ماوەی 30 ساڵە کاری بەخێوکردنی ئاژەڵە و بەو بەرهەمانەی لە ئاژەڵەکان دەستیان دەکەوێت بژێوی ژیانی دەستەبەرەکات. 30 ساڵە ڕوو لە کوێستانەکانی موش دەکەین. نزیکەی 6 مانگ لێرە دەمێنینەوە و پاشان دەگەڕێنەوە بۆ سێرت. بژێوی ژیانمان ئاژەڵداریە، کارێکی دیکەمان نییە. لەبەرەوەی موش کەشوهەوا و ئاو و خەڵکەکەی باشن ڕوو لێرە دەکەین. ئەگەر سەختیش بێ، ئەم گوزارانەمان هەر خۆش دەوێ. هەرچەند ئەمە کارێکی قورسیشە، بەڵام ئێمە بەردەوام دەبین، چونکە ئەمە کاری باوباپیرانمانە. ئێمە بەردەوام دەبین لەسەری. ژنانی کۆچەری هەر لە بەیانی زووەوە دەست بەکار دەکەن و لە پاڵی شوکاری مناڵ ئەرکی منداڵ بەخێوکردنیشیان لەسرە. هەروەها هاوکاری هاوسەرەکانیشیان دەکەن. ئەم سەری شەڤەقی ڕادبن، ئەم لۆرگێت کەلێنن، ئەم لۆرگە خۆ چێتکن، ئەم بێریا خۆ ئازردکن، ئەم ناڵی شەوانی خۆ چێتکن، ئەم ئیشی خۆی ماڵێ دکن، ئەم بێریا خۆ تینن، ئەم تەکرار دیسا تێن شوانێ مە نان دخۆن، ئەم یواردکن، ئەم دیسا تەکرار بێریا خۆ ئازر دکن، ئەم بچم بێریە، ئەم پەزێ خۆت دۆشن. شەڤەقە ڕادن، ئەم چۆی خۆ چێتکن، پشتی وەختەم خۆنە خۆ هازر دکن، و ئەم بچم بێریە، وش بێریە دیسا خۆنی چێتکن. لە کوێستانەکان کۆچەریەکان لە ڕەشماڵدا ژیان بەسەر دەبەن و ڕۆژانە بەو شیرەی کە دوو جار لە ئاژەڵەکانیان دەیدۆشن پەنیر دروست دەکەن و دەیفرۆشن. بژێوی ژیانیان دەستەبەرەکەن. لە مانگی نیسانەوە لە موش دەست دەکرێت با وەرزی بەخێوکردنی ئاژەڵ لە کوێستانەکان و تا کۆتایی مانگی تشرینی یەکەم بەردەوام دەبێت.